من کرێکاری خاوێنکردنەوەی بیری توالێتم. جاروبار لەوانەیە بە 25 دەچی لەوانەیە بە 30 دەچی. کە دەنگی هەوا هات بز بز شۆڕیکەوە یانی ها سەبر سەبر شۆڕیکەوە. بێک جار لەگە تو ئیشکەم. واز لە بەرنامەکەت بینە وەرە لەگەڵ من ئیش کە. لە پێشوو یانی کرێکار بووی؟ بەڵێ لەگەڵ خەڵک کارم کرد. باشە ئەو یانی ئەو پیشەیە ئەو کاسبیە هەمیشە بەو چاوە سەیری دەکەن کە هەتا بڵێی قورسە و پیشەیەکی بێزارکەرە. نا بە عەکسەوە. لە پاش هەر بیرێک دەبێت سۆندەکە ئاوا بشۆین چونکە ئەمە دەچێتە ناو یانی دەچێتە ناو بیری پیسایی. لە ئەڵقەیەکی تری قوڕگی شێر من کرێکاری خاوێنکردنەوەی بیری توالێتم یاخود WC. من ئەمڕۆ ئەم پیشەیە تاقی دەکەمەوە و لەگەڵ خاوەنی ئەم تەنکەرە هاتوومەتە کار و دەمانەوێت بزانین ئەمڕۆ چەندمان بەدەست دەکەوێ و هەروەها قورسی کارەکە چۆنە. بینەر بن. بیرێک لە دەرەوەی شارە و پێنج مەتریشە ئەگەر بچێت دەرەوەی شار و هەروەها پێنج مەتر بێ چەند وەردەگری؟ ئەمە مەحامەلەی مەتری ناکەین لۆمە بەس ڕێیەکە حەسەب مەحامەلێ و حەسەب شوێنە جاروبار لەوانەیە بە 25 دەچی لەوانەیە بە 30 دەچی لۆ نمونە بچیمە کن سەیتەرەی دێگەڵی چەند مارێک لەوێن دەربووینە تقریبان 15 مار بووینە مار و 20 هزارم وەگرت یان لۆ یەک ماری ناتانی بچێ دەرێ هەولێری هیچ هەبووە مەسەلەن یەک هەفتەی کامل هیچ ئیش و شتان نەبووبی؟ نا نا نەبووە یەک هەفتەی کامل نەبوو ئیشمان نەبی بەس هەیە کەمە هەموو ڕۆژ هەر هەیە بەس ڕۆژی وا هەیە کەمە ئەو پەڕی بای سیاقی و حەمەلێ و گازە و بای مەسرەفەکەی. ئینجا لە سەرەتای کارەکە کە گەیشتینە ماڵەکە لێرە پەنجەوانەکە لەدەست دەکەین و بە تەواوتی دەستمان دادەپۆشین و سۆندەکە دەهێنینە خوار ئەوە سەری سەری سۆندەکە لەکوێ؟ جا کاک عومەر کە خاوەنی ئەو تەنکەرەیە تازە پێی گوتم کە کە دەنگی هەوا هات بز بز شۆڕیکەوە یعنی ها سەبر سەبر شۆڕیکەوە بەڵام کە دەنگی زیخ هات ئەوە ڕایگرە و گەیشتۆتە کۆتایی ئیدی هەوڵ دەدەین ئاوا لە دوای ئەوەی کە سۆندەکە دەخەیتە ناو ئێرە مانتۆڕەکە پێ دەکەی مانتۆڕەکە لە ناوەی باڵێن تانکەرەکە لەوێ ئەو پیسی و ئەو پیسایەی کە لەناو ئەو بیرەیە ڕای دەکێشێت. ئەوە ئێستا وەردەگری هەوە ئەوە ئێستا هەوایەکە دەنجی دێ دەبێت بینێرینە خوارێ بەسە ئەوە هەتا دەنگی هەوای دێ دەبێ بینێری تەواو ئەلێرە ڕای دەگری گیر نابی و دەبێ ینی مەسافەیەک بهێڵیتەوە چونکە ئەم سۆندەیە ئەگەر بگاتە ئەرزەکە ئەوا ڕاستەوخۆ ئەو مانتۆرە ناتوانێت ڕای بکێشێت ینی مەسافەیەک دەبێت بمێنێتەوە بۆ ئەوەی کە مانتۆرەکە بتوانێت ینی پیساییەکە و ئەو پاشماوەی کە لە ناو ئەو بیرەیە کە بیری توالێتە ڕابکێشە و بێتە دەرەوە. تەواو لە پاش هەر بیرێک دەبێت سۆندەکە ئاوا بشۆین چونکە ئەمە دەچێتە ناو یعنی دەچێتە ناو بیری پیسایی یعنی بیری توالێت ئەوە تەواو بوو مدیر دەست خۆش بی. باشە وەستا عومەر یانی باست لەوەی کرد کە هەر لە گچکەیەوە ناو ئەو پیشەی چەند ساڵ دەبی؟ تقریبا دە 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 ساڵە سایەقی تانکەری نا هەر بە حەمەلاتی بووم ینی ئەو چەند ساڵی ئاخیری سیارەی خۆمە لە پێشوو یانی کرێکار بووی؟ بەڵێ لەگەڵ خەڵک کارم کرد. ئەو کاتی چۆن بوو ئێستا چۆنە؟ ناخۆش بوو ئەو کاتی زۆر ناخۆش بوو. باشە ئەو ینی ئەو پیشەیە ئەو کاسبیە ئەوانەی کە دەیبینن ینی هەمیشە بەو چاوە سەیری دەکەن کە هەتا بڵێی قورسە و پیشەیەکی بێزارکەرە. نا بە عەکسەوە بەخۆت ئیشەکەت ئەوڕۆ کرد و دیتت ئیشەکە. ئەو ئیشەکە ماندی بوونی تێدا بوو. تێدا بەس لەوانەیە تو پێ ماندی بی یەکەم جارتەکە دەستت پێ کردێ بەس لۆمە هیچ ماندی بوون تێدا نیە. پێم وایە تەلەفۆنی مشتریە وە بەڵێ دوای جوابی دەم ئێستا هەموو بە تەلەفۆن بانگتان دەکەن هەمووی تەلەفۆنە بەڵێ ئەی کاک عمر سەبارەت بە بۆنەکەی ینی ها هەموو مان دەزانین مەسەرەن ئەو کارە بۆنەکەی ئەو ڕۆژ من کەمێک بۆنم بۆ هادیانی ئەسو نوێی بۆن دەکەی ئەم بۆن ناکەم لەبەروی لێ ڕاهاتیان ڕاهاتینە ینی ئەوەندە چوویتە ناو مێشکت ئیدی پڕ بووە پڕ بووە ئەوەی ئەو کارە بکە ئیدی بۆن ناکاوە هەمووی وێ بەڵێ باشە یعنی ئەو ناخۆشیانی کە لەو پیشەیە تووشی دەبن لەو ناخۆشی ئەو ئیشەی چییە زستانان ناخۆشیان هاوینان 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 بیری وا هەیە قۆرە تقریبان هەشت مەتر نۆ مەتر ئەو کاتانەی زۆر دادەنیشی پاشان لە ناکاوە چی هەر دەست و یەکسەر زەختت دادەبەزی تازە کە گەرما لەسەر دەداتن لە حاڵەتە چیوا من وام لێ هات ینی گەرماش نییە ئێستا ئەمنیش هەستم پێ کرد ئەو کاتی ویستم پێت برێم هێشتا هاوینت نەدیتە زەختت دابەزێت و هاوین ڕاست ینی ئەمن ئەوم لێ هات لەبەر هەندێک کە هاتمە یەکسەر گوتم ینی هەم سرم سوڕا هەم لە گوتم لان لەگەڵ بۆنەکە و ئیدی زەخت دانیش نەکەێ تەکنیکەکانی ئەو ئیشە یانی هەر ئەوەیە کە سۆندەکە شۆڕی ناو بیرەکە بکەوە یاخود دەبی ئاگداری سۆندەکە بی؟ نا دەبی ئاگدار بی ئەتۆکە سۆندەکە بەبنی وە بنووسێت زەرەر لە خۆت دەدەی لەوانەیە ئەوەندە بەبنی وە بنووسێتن زەرەری تانچەکەی لە خۆت دەی تانچەکەی بقۆپێنتەوە تانچەکەی ئەگەر زۆر پێی وە بنووسێ وەست پێ نەکەی چکەوە هەوای هەر وەردەگریتن تانچەکەی دەقۆپێنتەوە. باشە ئەگەر ئەو ئیشە نەبیتن یعنی عەزت لێ نیە ئیشێک کە بکەی یان هەر لەو ئیشەی ڕاهاتی؟ وەڵاهی لەو ئیشەی ڕاهاتینە هەر سەیارەی گەورە. پێشوەی دەست پێ بکەم باسی وەت دەکرد دەتگوت من بەخۆم یعنی ها مدیری خۆمم. کەس حەقی پێم دانێ. کەس حەقی پێت دانێ. ئێستا سەیارە پێک و دەچین ڕادەگرم ناچمەوە ئیشێ. ئێستا ئەو ئەو بیرانەی کە خاوێنمان کردەوە مەسەلەن هەر بیری بە پێنجە دەیە چۆنە؟ نا ئێرە حەقدا ئێرە هەمووی حایدیمنە 15 هەزارە 15 هەزار هەموو مارەکان وەچیەکە ئەیانی هەر بیرەکی خاوێن بکە 15 15 هەزارە بەس لە جێدی فەرق دەکات ئەو عەقی لەوەی نییە ئەتوو مەسەلەن نەفرد لەگەڵە لەگەڵ بەس ئەتوو دەناسی و پارەکە دەداتێ 15 هەزار بە بەراورد بە پێشترێ باشە ئێستا یاخود ئەو ئیشەش کەم بووە؟ نا کەم بوونەکەی کابرا کە پێویستی پێ بیتن ناچارە بەتاڵکە. بزەبت چوە. بەس ئێستا تانکەر زۆر بووە. ئەوجا ئیشی ئەو ڕۆژمان تەواو بوو وەستا ئەمن شاگردی تو بووم سەلامەت بی یاخوا نازانم شاگردێکی باش بووم یان خراپ بووم. وەڵا دەرەجەیەک وەرە لەگەڵ منیشکە. بێک جار لەگە تو ئیشکەم. واز لە بەرنامەکەت بینە وەرە لەگەڵ منیشکە. وەڵا لەو بەرنامە یانی ئامانجم ئەوەیە کاری هەر هەمووان پیشان بدەم سەلامەت بی یاخوا جگە عەقکەم بدەیێ و دوو بیر بوو بە خۆت زۆر دیش نەکرد بەزەم درم باشە دە هەزار دەدەم مرد ئاو هەر کەسێک لەگەڵ کەمە با زیاتر نا تەواو هەر کەسێک لەگەڵ تۆ بێتە ئیشەیانی لە بۆ ئەو کارەیە 10 هەزاری دەدەیە نا ڕۆژانێ کامل فەرقیە ڕۆژای کامل فەرقیە بەڵام بە ڕێژەی بیرەکانە نا نا ڕێژەی بیر دیار ناکەین دەکنەمە ڕۆژانێ تەواو دەستەکانت خۆش ئەزیزی قوربان زۆر سپاس سەلامەت من ئەمڕۆ لە ئەڵلقەیەکی تری قورجی شێر دەستم دا پیشەی خاوێنکردنەوەی بیری توالێت بیری ماڵان اینجا بیری توالێت کە لە سەرەتای کارەکە لەگەڵ کاک عومەر قسەمان کردبوو و من بوومەش بە شاگردی ئەو کە ئەو خاوەن تەنکەرەکە بوو هاتین بیری ئاودەستی یاخود بیری توالێتی ماڵێکمان خاوێن کردەوە لەگەڵ بیری لەگەڵ مەزراکەیان و دواتر چوین بۆ ماڵێکی تر مەزرای ئەوانیشمان خاوێن کردەوە اینجا کارەکەمان تەواو بوو ینی ناخۆشی کارەکە چ بوو؟ ناخۆشی کارەکە بۆنەکەی کار لە مێشکت دەکای یەک دوو سرد لەگەڵ دەسوڕێ ینی ئەگەر کە بۆنەکەی بۆت دێتن و هەر بستیەوە ینی ڕاستەوخۆ هەستیەوە سەرپێ ڕاستەوخۆ سەرت لەگەڵ دەسوڕێ و ئیدی لەوانەیە هەتا چەند خولەکێک ینی نەتوانی یان زەختت داببەزێ. ئەمە کاری ئەو ڕۆمان بوو لە کۆتایی کارەکە توانیمان تەنیا دههزار بەدەست بخەین یعنی ماندووبوونی ئەو ڕۆمان بای دههزار بوو لە ئەڵلقەیەکی تری قورجی شێر تا بەرنمەیەکی تر و پیشەیەکی تر خواتان لەگەڵ.